هەڵبژاردی تۆپی پێی عراق بەشێک لە وڵاتیان بەمبەستی دەربڕنی خۆشەکانیان دەستیان بە تاقیکردن کردو بەهۆی منداڵی جانی لەدەستدا و پێنجە وڵاتی تکەش بریندار بوون. دایک و باوکی و مناڵەش دەڵێن هەمووانەی بە بۆنی بردنەوەی هەڵبژاردی عراق تەقەی خۆشیان کردووە لە کوشتنی کوڕەکەیان تاوانبارن. بردنەوەی هەڵبژاردی تۆپی پێی عراق ئەگەر بۆ کەسانێک جێگەی خۆشحاڵی بووبێت ئەوە بۆ کەسانێکی دیکە جگەر سووتان بوو. دیاردەی تەقەکردن هێشتا لە وڵاتی عێراقدا باوە و بەشێک لە هاوڵاتیان خۆشەکانیان لەو ڕێگەیەوە دەردەبڕن بێ ئەوەی هەست بەوە بکەن کە ئاراستەی گولەکانیان بۆچێ دەچێت. لە شاری کەرکووکدا بەهۆی خۆشی دەربڕین لە ڕێگەی تەقەوە منداڵێکی تەمەن 7 ساڵ جیانی لەدەستدا و 5 هاوڵاتی دیکەش بریندار بوون. لە کاتی تۆپێنەکەی عێراق ئێراندا فشەکێکی زۆر تەقاندرا بە ئاسمانە على ساس بابلێن بۆنەیەکی خۆشە و بەو شێوەیە لە کاتی هاتنە خواروی ئەو فشەکانەیە فشەکێک بەر ئافرەتێک کەوتووە لە پەنجەرەی مەتبەخەکەیەوە کە خەریکی چەشلێنان و شتیوا بووە. دوای ئەوە مناڵێکیان هێنات فشەکێک بەرەوە بوو بۆ بانسەری بوو بۆ هۆی ئەوەی کەشکان لە جمجمەی ڕوو بدات بەهۆی نەزیببوونیەوە پێش ئەوەی بگاتە نەخۆشخانە جیانی لەدەستدا بوو. ئێرە گەڕەکی دۆمیزە و ئەمەش ماڵی زەکەریای تەمەن 7 ساڵە کە بەهۆی تەقەی خۆشیەوە جیانی لەدەستدا. دایک و باوکی زەکەریا دەڵێن هەموو ئەوانەی بە بۆنەی بردنەوەی هەڵبژاردی عێراق تەقەی خۆشیان کردووە تاوانبارن لە کوشتنی کوڕەکەیان. کچی تەقە نەکەن جارە تروە مەڵ عالم نەرمێنن نازان لە دێکۆی مەچی حاڵمان هەیە نازان عەولا چۆن و گەورەیەکەن و ڕزالەت مەتبەختی خۆشی و تەقەی خۆشی بووە لە دڵتان خۆش یعنی خۆشی لە دڵتان باتە ئەواتانە نەکردەوە عالەمە ماڵی مەتە نەرمان لە دیۆکۆ ئێمە دایک و باوکو دەزانێ عەولا چەند عەزیزە تەقە کریا تەقەی خۆشی کریا و گولە دایلە کوڕەکەی من عەمر خوای کردووتەوە ئەرە وڵا هەتا گیانە مەسەرفا عەمر خوای کرد ئەمانە وا تەقەکەن چەکانیان بووەن ئەمن و ئاسایش هێ با بێ چەک و هین عالەم بگرێنەیە لە تەقە بکەن لە ئاسمان. ساڵ 2015 و شارش بێ حاکم نییە کەچی کەسانێک لە بری ئەوەی لەسەر شقامەکاندا ئاهەنگ بجێڕن و لەو ڕێگەیەوە خۆشەکانیان دەرببڕن دەسەدەنە تفەنگ و تەقەی خۆشی ئەکەن بێ جوێدانە ئەوەی کەسانێک دەبنا قوربانی ئەو تەقاکردنانیان. لەم شوێنەدا زەکەریا لەگەڵ هاوڕێکانی سەرقاڵی یاریکردن بوو لەناکاو تەقەی خۆشی ژیانی لێستاند. ئایا جێگەی پرسیار نییە لە 2015دا خەڵکانێکن هێشتا لە ڕێگەی تەقەوە خۆشەکانیان دەرەبڕن؟ هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک. هاوڵاتیانی کەرکووک نیگەرانن لەوەی تاقیکردن لە بۆنە و ڕۆژ